میوانێک مان لەگەڵدا زۆر بەڕێز دکتۆر نەسرەت خۆشناو مامۆستای زانکۆ و پسپۆڕی ئاپوری ڕاستەوخۆ لە ستۆدیۆکانی ژووری هەواڵ ببوورن ستۆدیۆکانی کوردستان 24 لەلامان میوانە کاک دکتۆر بەخێر بیت گەلێک سوپاس بۆ مەداریکردنتان لەگەڵمان کاک دکتۆر با لە لێککەوتەی گازەوە دەست پێ بکەین رووسیا پێدوانی زۆر بەسیرەکانە مەسلەی گازی بەکارهێناوە لەم جەنگەیە کە هەموو ئەوروپا تقریبن ئەوروپای غەربی دژی ئەون ئەمڕۆ ئەلمانیا بە ئاشکرا ڕێگەیان دەڵێ ئێمە ئامادەین بە مەرجەکانی رووسیا گاز بکرێنواتە بەڕۆبڵ خوێندنەوەتان بۆ ئەوە چێتوانیوێتی رووسیا جارێکی کە ئەوروپا لەو هەموو پێکاتنی کە بەیەکەوە بوون دژی ئەوان بوون لەتیان بکات ماڵێ کاکڕادیانی ئەو جەنگە کە دەستی پێکرد وتمان جەنگی ینی قوەقاهێرەیە کە دەستی پێکرد ینی رووسیا هیچ ئۆپشنێکی کێ لەبەردەست نەبوو کە دەستی پێکرد بەڵام ئەمریکاش ئامانجی سەرچ خۆی هەبوو ویستی ئابووری وڵاتەکەی لاواز کاتن بەچی بەوەی عێلاقی لە مابینی ئەوروپا لەگەر رووسیا تێک بدا ئێستا رووسیا گەرمی هەوێ کۆنتترۆلی ئابوووریەکەی بکاتەوە ئەوروپای قناع بکاتن بە ڕێگای گاز بتانی بە ڕوبلەکەی بەرز بکاتەوە دەتانی ماوەیەکی کورت بەڵام ماوەیەکی درێژخایەن ناتوانێت لەبەرەوەی ئەم شەڕە لەگەر حەلفی ئەتلەسیە ئەگەر ئەوانە کە شەڕەکەیان دەست پێکردە باوەڕ بکە تەمەنای دەکرد ئەمریکا شارەکە دەست پێ بکاتن رووسیا ئێمە وکو کورد یعنی ئەگەر بەبیرت بێت لە دووەم ڕۆژی شەڕەکە دایانگوت پاش ساتێکی تر هەتا کەناڵە ئاسمانەکان هەمووی کورد دایانگوت پاش ساتێکی تر کیف پایتەختی ئۆکرانیا دەکەوێت ناکەوێت بە ئاسانی نە یعنی وڵاتێک کە ئۆکرانیا ئەمە کە ئێستا باسی رووسیات کرد جەنابێت ئۆکرانیا ناکەوێت رووسیا لێرە زەرەرمەندی یەکەم دەبیتن لەم شەڕە باش ئێمە لەبەرەوەی ئەمریکا سەنجی مەحەکە ئەمریکا و بەریتانیا دەیانێت ئابووری ئەم وڵاتە لاواز بکەن ناگەڕێتەوە دۆخی زارانی خۆی لەبەرەوەی رووسیا کاتی کە لە پاشەوەی کە ئیتحادی سۆڤیەتی لە ساڵی 1991 کە ئۆکرانیا لێی جواز بووە هێزێکی زۆر زل بوو لەسەر مستەوای عالەم ئەمریکا هەدەفی ڕئیسیەوە بوو کە لێرە پشتیوانی لە ئۆکرانیا بکا لەگەر هەلفی ناتۆ یەک بگریتن فی سەبیلەوەی ئیقتصادەکەی لاواز بکە یەکەم شتیشتی کرد بینی ئەوروپا لەگەر رووسیا تێکدا لەلایەنی ئابووری ئەمە دەزانین بەهێزترین وڵاتە لە تاقا لە غاز و نەفت رووسیا بەڵام وای لێ دەکاتن کە ئەوروپا بەس نەبێتن با غاز و نەفتی رووسیا باش کاک دکتۆر رووسیا گەمەیەکی تر لە ئۆکرانیا دەکا ئەویش بەوەی کە خەڵخانێکی زۆر ئاوارە بکە ئێستا بەپێ راپۆرتەکان قسە لەسەرەوەی نزیکەی 8 میلیۆن ئۆکرانی ئاوارە بوون و بوونەتە بار بەسەر وڵاتانی ئەوروپی کە بۆ خۆیان وڵاتانی ئەوروپی کۆمەڵی قەیران و کێشەیان هەیە ئەگەر ئەم شەڕە هەر ئاوا درێژەی کێشا و خەڵکێکی زیاتر بۆ 10 میلیۆن 12 میلیۆن ئۆکرانی ئاوارە بوون ئەوجا دۆخی ئەوروپا چۆن کاک بەراد ئێستا لێرە ئێمە وەکو بابرین ئابووری ناس ئێمە ئەگەر باس لە ئابووری بکەین ئابووری ناسیش نینە ئێمە زۆر سیاسەتمەداریش نین لەبەرەوەی شتەکە زۆر ئالۆزە مەعەقەدە یعنی هەندێک جارێ سیاسەتی ئەمریکا غامزە تەماشای کە بەرزترین بابرێن ئاستە لە هەموو عالەم لەلایەنی ئابووری ئابووری ئەمریکا وای لێ ناکە قەت رووسیا تەسیری لێ بکات و لە مەرتەبەی یەکەم چونکە ئێستا رووسیا لە مەرتەبەی نوێمە لە عالەم لەباری ئابووری لێ ناگەڕێت جارێکی تر ئابووری ئەو وڵاتەی ئەگەر بیچێشتۆی ینی پاشەکشەی پێدەکات لە مەرتەبەی نۆفرڕی دەداتە دەرێ رووسیا ئەوەی جارانی نامینێتە ڕاستە ئێستا مسەیتەرە لەسەر ئۆکرانیا ئەگەر ئێمە تەمەشای مەساحی ئۆکرانیا بکەین عددی سوکانی تەمەشا و 136 میلیۆنە رووسیا بەڵام ئۆکرانیا 43 میلیۆن و نیوە عددی مەساحەکەشی یعنی بزانە چەند قات بە ئەوەی قەدەر ئۆکرانیا بەڵام رووسیا خۆی تێوەگلان لەو شەڕە بە ئاسانی دەرناچی ڕاستە زەرەرمەندە ئۆکرانیا بەڵام ئەمریکا و بەریتانیا ئەگەر بیان هەیە ئۆکرانیا تەخت بکرێتن بەڵام ئابووری خۆیان دەبی بەرەو پێش ببن ئەوەی ئێستا کە دەیانوێت ئەوروپای ئیقناع بکەن کە ئیعتیمادی کولی لەسەر بکاتن لەوەی غاز و نەفتەکە لێوەگری مەجالی ئەوەی نادە ئەمریکا باش کاگلوتەرستا باشە کاگلوتەر یعنی پرسیارێک دێتە پێشەی ئەم شەڕە با بڵین بە زیانی رووسیا کۆتایی دێت بە بڕوای ئێوە چۆن کۆتایی بێت یعنی رووسیا هەر ئاوا بە ئاسانی دەستبەرداری ئەو هەموو شتە دەبێت ئەو هەموو کوژراوە لێ ئەو هەموو تانک و تۆپەی کە لە ناو چووە هەروە بە ئاسانی دەستبەرداریەوە بۆ خۆ دەزانی پشتەوەی رووسیا وڵاتانی وەکو چینە ئێرانە تورکیاە زۆر وڵاتانی تر هندستانە
اما نه هشتا پیوندی آبوری زور به هزینه گرفت. تمام کاک فراد بلام شر یعنی اما دعای کن توشی کس نبی. راست. شر که توشی خوی کرد یعنی یه مزارش تی دانه بو. اما برنامه یک مانه بوله سروی اپشنی تری لبر دست نبو. هندک زاره تو زرر و خازانت یعنی کامد زرره کامد خازانت شرکه خازانت تر بو لوی کراب وستی. لبر حلفی ناتوم سوگری کرد بو اوکراینیا. اما ل دو زارو هشت ولا اوکراینیا ما یعنی تو او خو اما د باشی کړبو بر او وای بر وک داخلي د یعنی هم شر پلان بو دان را بو کوه پلان بو دان را بو بله یعنی استا توشي امر واقع بو د بو هوتين او شر د سپیکا یعنی ما بقازان جی امریکاج نه ته بو بره کاک دکتور تر را دی اروپایکان د انیوز لشر سرکړدایتي امریکا به نه دري استا هم شر بو به بیانو جاري شي کا هدف د صلاتي بسر اروپا د سپان هدف رئیسی امریکا تیکدانی پیوندی نیوان اروپا و روسیا بود. باوی عبوری ولاتی امریکا تأثیری لیده کرد. اگر هاد با اعتمادی کلی اروپا لسر غاز و نفتی روسیا با. ایستا وای لکرد ام نازانم بالضبط سند دخانی. فتره چطر دخانی تن فتره چی دور بلا روسیا دبی چوک داب دا لبا اوکرانیا. یعنی وای لیده کاتن اوکرانیا وچی خوی لیده کنوا چون چی اوانا بری لناو مواری آبوری امریکا پشتی توای بستی با اوکراینیا اما یعنی لپاش که ولادیمیر زلنسکی بو رئیسی اوکراینیا گارانتی توای دایت اوکراینیا که مباشرتا سر با امریکا اینوانا لوی بله لوی استاکا به همو قوتک به همو نفسک اما اوی سیاست مدارش بو اون در روشه دانه نابو استا او برو سه مانگ دروا بله يعني بله بياني شاستو بيان بيسترين أسلحة هي يعني خوي دروستي دكاتن يعني تسلاحي كده للجهان خوي هيتي روسيا بلام هتا استا فاشك شي بيدك لبرتي لبرو أشخاصي خوي هي بكاري داني أسلحة ذات مرتزقة ما أقداري باري بلي. سياسي وعسكري أوكرانيا يعني أوكرانيا بهونتا رجنابي تول سر خريطة عالم إما بهلا سياسة جيشتوين يعني وهذا زانين ولاتك يكسر بعساني رجبي تو أو أن كردستان أنا عراقها. باش كاتب تري سفر سيارك ده تبيش اللي بو شي كرنا وين جناب تكرد. بالي. بيدواني لا سياسة ده بو هموش تك واردة يعني هموش تك. بالضبط. يعني همو كراوي. بيدواني يعني جوريك لريكوتيني جير بجير لنيوان بايدن لقال بوتين بودروس كردني أم جنگ دوائي هركز قازان جي خوي بجوري لجورة كان بچيني تو. نخر. هيت اتفاق جير بجيريني أما وكو كرد دائما الشكار او شتانه ده كان يعني اشتك ليره ده قومه ده امريكا ده سته ده وانيا يعني توشي امري واقع ابوها هيد ما ورناكم لا جير بجير لا ما بيني بايدن ولا ما بيني بوتين شتي جير بجير هبي لبروي مصير اوكرانيا بهزارها مصير روسيا نادا او اوكرانيا لبو ابوري ولاتي امريكا ده كان روسيا لبو ناكا روسيا تاريخي موجوده يعني اسا اوكرانيا كان تازه دس بيدك كان دانه همو اثرینا او برایتی نیوان اوکراینیا و روسیا رشب کنوا استبینا هموی او هیکل کانوا سب رست. سب درو خینن لبر نانه اثر بینه دوای مشاکل که کات کاک فرات یعنی اما شرینا خو خومن ببیر بیتو اثر هر دمین هته دنیا ما او انش اثر ما کاک دکتور دو پرسر کاتم زور کو ما و باشا بره. ام جنگا او تا اسد رجی چشاو ام ری خوشنا کا مثلا بولاتی چی تری زلهزی وکو چاینا اویش تایوان بجرت و جرد صلاتی خوی بلا مگر بکورتی ولام دیتو بله اواش مزالک دروز دکاتن و امشاره روسیا و اوکرانیا وانه که لبو همون دولت تزلیه زکان عالم همو دبی درسی لیوار بگرن حتی با کردی شو کاک فراد اما دبوا زنابت استا بابتا کمان تیکل با حریمی کردستان بکربا درس اکمان لاوکرانیا کان ور بگربا چون اراده ان هیا چون خاک چخوان حتی استا دپارزن ایما دبوانه یک ما ورگر با آبوري اولاته چون راده گرن استا عمل یان هيا و تأكيد شمل سروي ل قازانجي اوكرانيا تو او دبي راستا اما دلين كاول كاريه شر شر كاول كاريه كان قدره قوه قاهره يك لو اني ل قدرت انسان چي تدر او شر دبو بكرابا بلا لو اني خير زياتره ل بو اوكرانيا نو ل بو روسيا زور باشه زور برز دکتور نصرت خوشناو ما مسایزان کوب سپوری آبوری گله گله سپاس تا باشدار بون لگلمان من دومان کردن سپاس بو برداری کردن تان لگلمان سپاس بیا و شلتان باشه